بسم اللە الرحمن الرحیم وبه نستعین. ئەزیزانم لە دەرسی 27 یەکتر دەبینینەوە لە بابەتی ئیطناب. طبعا وەکو دەزانن ئەوڕۆ ئاخیر دەرسمانە بەزە چ لە علمی معانی. الحمدلله علمی معانیمانەوە ئاخیر دەرسە و تەواومان کردێ وەکو خینەکەی. یعنی هەم مراجعەی چینە حوشە ئەم گۆ تەواوتان نەکردی ئەمە تەواومان کرد. هەم مراجعەی نەحوە بە قوت بوون بە قوتتر بوونیشە لە نەحو، هەمیش ڕوحی نەحوە. یعنی تو پێشتر دەمانگۆ کاکە ئەوە مبتدا بۆ پێش کەوتیە و نییە مبتدا مقدم مثلا خبر مؤخر او اهل خوي مبتدا مقدم عكسه مبتدا مؤخر خبر مقدم. بس ئێستا لە بەلاغەی چمان خین لۆ وای لێکرا چی ئیشێک دەکا کاتەکە وا دەکا ئەوە مهمترە دەکەواتە ئەسلی بابەتەکەیە. بابین بزانین ئەلیطناب کە کۆتا بابەتە. ئەمە پێشتر بابەتەکانی پێشتر چمان خین لە گوتمان بزەبت دوو بابەتمان خین لە دوواڵقەکەی دی کە پەیوەستن بە خۆیەوە، یعنی هەمان بابەتەوە کە ئەوانیش چ بوون؟ ئەوەلەن بابین ئەوەمان خین مساواتمان خیند ئەلێرە مساواتمان خین گوتمان کە کەلام و لەفظ و مەعنا دەبنە دوو بەش وەنیە کاتەکە بۆ نمونە لەفظ و مەعنا وەچی یەک دەبن لە یەک قالب دەبن فیت مساواتە. ئادی ئەگەر بێت و لەفظەکە کەمتر بوو لە مەعنایەکە ئەو کاتی چی لێ دێ دەبتە چ؟ بالضبط معناکە زیاتر بی لە لەفزەکە ئیجازە. ئیجاز چەند بەشمان هەبوو؟ تأكيدي إيجاز القصر وإيجاز الحذف. ئیجازی قصر یعنی پوختکردنەوە، ئیجازی حذف یعنی ڕەشکردنەوە. لێرە ڕەشکراوە هەیە بەڵام لێرە نییە قسەکە پوخت کرایتەوە. ئەوانەمان هەموو خیند الحمدلله. دێین بابینە سەر الاطناب. طبعا الاطناب دیارە شێغە لێرە هامشەکی دایە، لە هامشەکەی بزانین چی نووسێ دەرێ یقال في اللغة. لۆیە چوومە هامشەکەی لەبەروی تعریفی لغەویەکەیتی. ئەتو جارێ بزانە لە سەرەتا ئیطناب چی، یعنی ئیجاز تا ڕادەک ها وا هەز ناکە هەندێک مەشهورە مساوات مەشهورە. مساوات یعنی دەرێ یەکسانی ها ئاسانە یوساوی مثلا وشەکە معروفە. ئیجاز حتى بڕۆ ئەوەندەی وەجیز و زۆر یعنی معروفە کەلیمە، بەس ئیطناب ئەو شێ معروفە لە ناو زیاتر بەکار زۆر بەکار نەخێر کەمە. لۆیە دەبی بین يقال في اللغة لە لغەدا دەڵێن چی؟ أطنب البحر بەحرەکە ئیطنابی کردیە، یعنی چی کردیە؟ ئەی طال مجراه بەحرەکە چییە؟ مثلا شەپۆلی درێژ بووە، بەحرەکە گەورەیە، ئەوە طال أطنب البحر أي طال مجراه. وأطنب فلان فلان إطنابی کردی ئەی في بەڵام لەسەر ها في العدو بەڵێ في العدو بەڵێ في العدو یعنی چی؟ ئەمعنە وابتعدە. ئەمعنە یعنی چی؟ ئەها ئەو ئەمعنە باشە بەچەند معنایەک دێ. ئەمعنە لە ئیمعانەوە لە وردبوونەوە، ئەو جا دواتر ئەوە یەکێکە لە معناکانی ئەمعنە. وابتعدە، وابتعدە یعنی چێ؟ دوور کەوتەوە. دەکەواتە باش مامۆستا چ پەیوەندی پێدا هەیە؟ ئێ تەمشاکە من ئەلێرە منیە تەمشا جێیەکەی خۆم ئەها ئەوە چم لێ کرد؟ ئەها تەمشا چی لێ کرد؟ کە نەما درێژم کردەوە. باشە ئەمعنە وابتعدە. باشە وأطنب في الكلام ئەدی ئەگە ئیطناب لە کەلامیدا بچ بکە باشە ئەوە لە ڕۆیشتندا في العدو لە ڕۆیشتندا ئەمعنە وابتعدە ئەوە دیارە. ئەگە برێم ئەم ئەوە أطنب البحر دیارە، یعنی بەحرەکە دوور درێژ و ماشەڵڵای لێبی. باشە ئەدی ئەگەر أطنب في الكلام یان أطنب في الأمر یعنی بالغ وأكثر. بالغ یعنی چه؟ مبالغەی کرد وأكثر یعنی زیادە ڕۆیی کرد. بەڵێ کۆم دایمەن دەرسی درێژ دەکەمەوە شەو هەیە. هەبوو گوتم با نمونەشی حەقیقی بینەوە. الإطناب أداء المعاني بألفاظ زائدة عليها لفائدة. ئاگادار بە دەبی برین لفائدة. دەڵێ چی؟ أداء المعاني يعني أداء کردن. ئەداء یعنی چ؟ یعنی نازم یعنی چ ئەداء بکردن یعنی ئەداکردن ئایسە مەسەم ئەو دەرسەی ئەدا دەکەم یعنی پێشکەشکردن با بڵین ئێ أداء المعاني بألفاظ زائدة بەڵام ئەو معنانی کە من دەری دەبڕم ئەدائی دەکەم دەری دەبڕم بەڵام دەبی بە لەفزی زیاتر لۆ زائدة عليها لێشی درێژە کە گوتمان زیلکەکە لە بۆی درێژە لفائدة لە بۆ فائدەکە وإلا ئەگەر لە بۆ فائدە نەبی چییە؟ قسەکی زیادەیە و پێی دەڵێن إطالة. یانی إطناب چییە؟ مفیدە. إطناب مفیدە. باشە؟ إطناب مفیدە. ئەمما إطالة چییە؟ غير مفید. باشە. باشە برام؟ زۆر چاکە ئەوە بە نسبەت ناوەکانمان بابین بزانین دەڵێ چ وله طرق كثيرة منها دەرە زۆر ڕێمان هەیە زۆر ڕێمان هەیە کە ئەمە چی پێ بکەین ئیطنابی پێ بکەین بەڵام لەو ڕێیانە الإيضاح بعد الإبهام ئێستا کە کاکە جاری وا هەیە من دەرێم قسەش یەکەین قسەکە لەوانەیە هەندێک تێبگەن هەندێک تێنەگەن مەسەن دەرێم ئەرێ دەرسەکەی بخینین لەوانە هەندێک برێن دەزان چ دەرسە هەندێکی برێن چ چیان دەرس بزانە دەکاتەوە ئیبهامی تێدایە ئەرێ بڕۆینە جێیەکەی کامە جێ ئەوێ الإيضاح و شیکردنەوە بعد الإبهام لە دوای ئیبهام ئیبهام یعنی شتەکە نادیار بی نحو قوله تعالى وەکو خوا دەفەرمێ وقضينا إليه ذلك الأمر أما قضينا إليه أي مثلا قضينا إليه ذلك الأمر أي حكمنا وانتهى وأوحينا إليه هذا الأمر انتهى. باشە ئێ کە خوا ئەو وەحی لە بۆ کردو و حکمەی دا چ بوو؟ ئەمرەکە چ بوو؟ وقضينا إليه ذلك الأمر. ئەو ئەمرەمان تەواو قضينا. ئەو ئەمرە چ بوو؟ أن دابر هؤلاء مقطوع مصبحين. تەواو بڕۆ بەیانی تەفنیش بووینەوانە بە کوردەواری خۆمان گوتنی باشە؟ بەیانی ئەوانە تەواو پارچە پارچە بوونە نەماینە مەقتوع لەناو چوونە ئەوە ئەمڕەکەیە ئەمڕەکە چییە لەناو چوونیانە دووەمیان ذکر الخاص بعد العام با بڵێین باسکردنی خاص تایبەت لە دوای عام یعنی چۆن یعنی مثلا دەرێم بۆ نمونە ذکر الخاص بعد العام خاص یعنی تایبەت مەسن دەڵم چی تەڵەبەکانی ئەو سەفەی زۆر کوڕی چاکن بە تایبەتی مامۆستا ئەحمەد نییە ئەوە دەکاتە تەڵەبەکان هەم باس کرد لە دوای خاصەکم باس کرد وەکو نحو ها ئەو بەعکسی شێ بالضبط وإياك نستعين بالضبط نحو قوله تعالى وحافظوا على الصلاة. حافظوا على الصلوات عفوا. احتفاظ بکەن بە چ؟ چ بپارێز؟ بە نوێژەکان صلواتی. باشە بە نوێژەکان. ئێ چیکە؟ والصلاة الوسطى. هەروەها نوێژی وسطاش. دەکاتە بە ئەگەر نوێژی بەیانی و عەسر و نوێژی بەیانی و نوێڕ و عەسر و مەغریب و عیشامان هەبی وسطایەکە کامەیە؟ وەسەتەکە عەسرە. هەندێک ڕەئی هەیە دەڵێ کامە نوێژە؟ سبەینێیە بەڵێ جا هەردوو ڕەئیان وەجیهە بەڵام ئەویان بەقوەترە کامەیە نوێژی عەسرە باشە دەکەواتە حافظوا على الصلاة ئەوە عامە نوێژەکانتان ئاگا لێبی بەس دیارە شتێکی زۆر مهم هەیە بەس ئاگا لە نوێژ بە تایبەتی چێ ئاگا لە نوێژی عەسرێ ئەها مەسەلەن ئێستا من واجبم زۆر دایە مەسەلەن بڵم کاکە ئەوە فڵانە واجب ئەوە نووسینەوەیە ئەوە لە بۆ لەبەرکردنە ئەوە لە بۆ شیکردنەوەیە ئەوە لە بۆ تەمریاناتان لە بۆ حەلکردنە وە نییە فڵانە ئینشای بنووسن بەس ئاگە دەرم چ واجبەکانتان بکەن ئینشایەکەش لەبیر نەکەن خۆ ئینشاکە لە زمنی واجباتەکانە بەڵام لۆ باسم کرد لە بۆ مهیمیە دەکەواتە کە پێ دەڵێ والصلاة الوسطى دیارە زۆر زۆر تایبەتی نایتی باشە حتى يعني الواو تقتضي المغايرة کەچی لۆ هینایتی ئەو بەخۆی بەلاغەتی خۆی تێدایە دەزانم ئێستا قسەی هەم بەشێک لیان لە من تێنەگەیشتن ئەگەر دوای ئینشاءالله کاتە بوو شەرحی دەکەم ئەو قسەی مەبەستم چ بووتە وذكر العام بعد الخاص ئەو جارە عکس باسکردنی عام لە دوای خاص یعنی خاص باس دەکەم مەسەن کو دەرم وەڵی کاک ئەحمەد کوڕی چاکە نە تەڵەبەکانیش عەیبیان نیە تەڵەبەی چاکن ئەها لە بالضبط هەتا زیجیان بە خۆیان نەسوتێ مثلا نحو قوله تعالى ربنا اغفر لي وال... ربنا اغفر لي ولوالدي لێرە خاصە یان نا یان عامە؟ خاصە. ذکر العام باسکردنی عام بعد الخاص یعنی خاصەکە دێ ئەوجا عامەکە لە دوێ خاصەکە چێ ئەمن دەڵێ خوا لە من خۆش بە حەزرەتی نوح ولوالدی لە داک و بابیشم وللمؤمنین و لە بڕوادارم باشە بالضبط دەکەواتە خۆم خوا لە خۆم خۆش بە دواتر داک و بابم دواتر هەموو موسڵمانان دەکەواتە خاص بوو ئەوجا دوا عامی لە دوو باس کرد وایە لۆ لۆ خوا لۆ نەیفەرموو ربنا ربنا اغفر للمؤمنین ولوالدي ولي. لە قیامەتێ دەفەرمی نفسی نفسی ئەو قسەی کێیە؟ پێغەمبەر نوحە. نوح لە حەزرەتی عەلەیهی السەلام وسلام لە قیامەتێ دەڵێ چی؟ نفسی نفسی بە گوێرەی حەدیث دەفەرموێ نفسی نفسی لۆیە ربنا اغفر لي خوایە لێم خۆش بە لە داک و بابیشم خۆش بە لە موسڵمانانیش خۆش بە و بە خۆشت معنای ئەوەیە کە تۆ بە خۆت ئەولاتری لە بۆ خۆت بە دوعا باشە لۆ خۆت ئەولاتری لە بۆ خۆت بە دوعا هەتا لۆ خۆت دوعا بکە ئەوجا لە بۆ خەڵکی دیکە بەڵام لە ئینسان لە کەم تەرخەمی ئەگەری دوعا لە بۆ خەڵکی نەکە بەڵام بە خۆی ئەولاترە. الاعتراض للتنزیه اعتراض اعتراض یعنی چ یعنی ستم شاکە منەوە مەسەلەن ئاگام لێ نییە دەڕۆم ئەو ئەو مێزە ئەوە چ بوو ڕێگرتم ئەوە اعتراضە باشە لێ درێ اعتراض اعتراضی نەنووسم مثلا اعتراض بەچەند معنایەک دێک لەوانە اعتراض اعترض يعني ڕێگرت یان كلامي قطع کرد بكلام قطع مثلا اعترض على قوله نحو قوله تعالى ويجعلون لله البنات سبحانه لەناو دوو کەوانی دانێ لۆی باشتر دیار بی سبحانه ولهم ما يشتهون باشە دەڵێ کاکە یعنی ئەو وەچی گوتنی پێشتر کافرەکانی پێشتری سەردەمی پێش پێغمبەری عەلەیهی سڵات وسلام یان هەندێک کافر هەبوون کاکە هیچ نەبایە ئەگەر بێئەدەبیشیان کرد بە بەرامبەر خوای شتە باشەکان دەدایە پاڵ خوای باشە شتی باشیان دەدا ئەگەر یعنی شرکیش بە کفریش بە بەس ئەو دەماغ باغانە حاشە لە ڕووی جەنابتان دەچون چیان دەکرد لۆ خۆیان حەزیان لە کوڕ نەبوو کوڕەکەیان پێ مهم بوو کچیان پێ مهم نەبوو وەنیە دایانگۆ مەلایکەت وەڵا ئەوە کچی خواینە و ئێ ئەدیان گۆ ئەمە کوڕمان هەیە یعنی سبحان الله ئەوەندە بێ ئەدەب بووینە بێجگە لە شرک و برەکەی ها وەلە هم باشتەون لۆ خۆیان چیان حەزی لۆ خۆیان دانایە و کچیشیان لە بۆ خوای دانایە یعنی خوا نەک لەوەی کە کچی کەم کاتەوە بەڵکو لەگە عقلیەتی ئەوان قسان دەکا. ئەوەی لە ئایەتی دیکە هەیە کە باسی جاهیلەکان دەکە کە مژدەی کچیان پێ دەدرێ دەم چاویان چی لێ دێ. باشە. باشە دەکەواتە ئاعتیراضەکە جملەی اعتراضی چیە مامۆستا؟ قسەکە دێتە ناو قسان یعنی ناڵین زیادەیە نا یعنی چۆن مەسەن دەڵم چ کاک ئەحمەد وەڵی ئەو عالەمە حاشاچی تو هەندە ئەو هاوهان حاشاچەکەی تو چ بوو؟ ئەوە اعتراضیە. بالضبط تنزيه الاعتراض اعتراضەکە لە بۆ چیە لە بۆ تنزيه باشە بالضبط ئەو قسەی منیش لە بۆ تنزيهە لە بۆ دوور دوور لە ڕووی جەناب نادرم ئەو عالەمە واللهی حاشا شتو ناو دووکان حاشا شتو ئەوها ئەوهان ئەو حاشاچی تووە سبحانه مثلا تشبيه نبی ئەوانە هەمووی پێی دەڵێن جملەی اعتراضی باشە مەسەن دەڵێم خوا مەسەلەن دەڵێم خوای تعالی مەسەلەن دەڵێم خوا دەفەرموێ ئەریە گەورەم قال الله تعالی مەسەلەن ئەویان لێگەڕێ یان لەو فەرز نەبرم خوای گەورەم ماشاء الله هەندە بە ڕەحمە ماشاء الله یەکە چییە اعتراضیە لەبەرم خوای گەورە چەندە بە ڕەحمە ئەدی برم خوای گەورە ما شاء الله چەندە بە ڕەحمە جملەی اعتراضیە دەکەواتە هەر شتێک کە ئەنەما لە بینی دوو قەوس بی جملەی اعتراضیە باشە باش ئەگەر جوانی نمونەی کەشون بینەوە بینەوە ئەو للدعاء یان جار وایە ئەو اعتراضە لە بۆ تەنزیه نییە دەکاتە ئەو اعتراضە بۆ دوو بەش تەنزیهەکە سبحانه باشە لە خۆت بیکە دوو بەش دوعا تەنزیه دوعاء باشە دوعایەکەش چییە؟ قول الشاعر قسەی شاعرێکی کێیە ئەوە؟ ئەو ئەوفی بن محل بن محلم طبعا ئەوفی بن محلم ئەو شاعیرێکی ئەوەیە عەباسێ لە سەردەمی عەسری سێمە یعنی قەرنی سێمی عەباسێ لە ئەوائیلە دەرێ لەگەر ئەوەی بووە لەکن پێش یەکێک لە ئەمیرەکان بووە ئەمیرەکان ناوی نایە ئەمیری خۆراسان وابزانم ئەمیر عەبدوڵڵا بوو. دەڵێ ناوی هینایە جێی لێ نەبووە. جێی لێ نەبووە ئەمیریش یعنی ئەمیر یعنی سەرۆکی دەوڵەت بەس لە بن خەلیفەی بووە ئەمیر. دەڵێ إن الثمانين وبلغتها قد أحوجت سمعي إلى ترجماني. إن الثمانين وەڵاهی 80 ساڵی پیرێتی ئێ ئەوەی لابە بزانین معنای تەواوە قد أحوجت سمعي إلى ترجماني. کاکە وەڵاهی 80 ساڵی گوێی منی وەلێ کردیە پێویستم بە چ بی؟ تەرجومان بی. تەرجومان چییە؟ یان کانما تێناگە کوکم تەرجومان تەرجمە کرد متەرجم. متەرجم لە زمانێک لە بۆ زمانێکە کە قسان دەکات تێی ناگەی. بە هەمان شێوە کابرای کە جێگرانە پێویستی بە متەرجم هەیە. دەکەواتە لۆیە دەڵێ وبلغتها لەگەر چێتی؟ لەگە خۆیتی. کەم پێشی گەیشتیمە کاکەوە نە 80 و ئەها وبلغتها یعنی چی وبلغتها؟ پێشی گەیشتی ئەوها نە زۆر چاکە. ئەجە لۆ ئەوها نەبی کە دوعای لە بۆ کابرای بکا برێ یا ڕەبی یعنی عمرت درێژ بی پێ بگەی نابی؟ دەبێت تا تا بۆ بلغتها بلغتها تا نەگو خۆ نارێ وە بلغتها وەنیە؟ نا ئەو کەت نەشت کرد ئێ زۆر چاکە ئێ إن ثمانين وبلغتها قد أحوج سمعي إلى ترجماني. ئەو 80 ساڵێش ئینشاڵڵا کە پێی بگەی یعنی عمرت درێژ بی قد أحوج سمعي إلى ترجماني. ئەوە جملەکی اعتراضیە لەبەرەوەی ئەوەی لابە هیچ عەیبی نییە ئەسڵەن هەر معنایەکە تەواوە ئەوەی هینایتە ناو وەزعەکەی ئەو کاتی کە وشە کاتە ناو وەزعی پێ دەڵێن جملەی اعتراضی اعتراضیش گوتمان وەکو ڕێگرتنە. التذیل التذیل یعنی چی؟ لە چیەوە هاتیە؟ تەذیل تەفعیل لە چیەوە هاتیە؟ لە ذەیلەوە. ذەیل یعنی چ؟ عەرەبی عامی قسەشیان هەیە دوو لە ڕووی جەنابت دەرێ ذەیل الکەلب ما ينعدل. ئەو دوو لە ڕووی جەنابتە چ بوو؟ تازە خیمە جملەی اعتراضی بوو للتنزيه. یعنی هەنک حاشا چیز ڕووی جەنابت نمونەچیان هەیە دەرێ کلشی سەی خوارە قەت ڕاست نابتەوە لە بۆ ئیشارەتێک لە بۆ هەندێک کەس کە قەت ڕاست نابنەوە. ذەی ئافرین بە کلکردن مەبەستی پێ موئەخیرەیە پشتەوەیە یعنی چۆن یعنی ئێستا مەسەلەن ئەوە قەلەمەکەی کلکەچی لە بۆ زیاد دەکەم باشە ئه التذيل نحو قوله تعالى وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. باشە کامیان لێرە تەذیلەکەیە خەتی لە بندرا إن الباطل كان زهوقا ونیە یعنی چه ئێستا کە دەڵێ وقل جاء الحق وزهق الباطل یعنی چه دەرێ جاء الحق حق هات هاتنی حەقەکەش لێرە مثلا ئایا حەقیقەیە مەجازە دوای باسی دەکەین وزهق الباطل باطل چی لێ هات باتڵ چی لێ هات؟ زەحەق ها؟ لە ناو چوو وەچی کوب مەسەلەن کەفەکی سەر دەریای ئەوە بوو ڕۆیشت باشە وەزەحەق الباطل باطلیش لە ناو چوو کە هەر باطل بە خۆی کەفی سەر دەریا دەڕوا زەحوقە باشە بەخۆی هیچ نییە باشە ئەوە کلکە یان نا ئەو جملەیە وەکو تەذیل بە کلک کردن، مەبەستی تەذیل بە کلک کردن، مەبەستی ئەوەیە کە ببتە پاشکۆ کردن، با ئەمە وشەکە بە جوانی بڵێین باشە. ئەوە لە لایەک کە دەستی جەنابتان خۆش بی. با بینە سەر شەشەم التتمیم. تتمیم یعنی چ؟ تەواو کردن. نحو ويطعمون الطعام على حبهم. یعنی چ ويطعمون الطعام على حبهم؟ خواردن دەدەنە خەڵکی وەنیە؟ ئێ على حبه على حبه یعنی چ؟ بە خۆشویستنەوە دەیدەن یان دەیان دەی ئەڵڵا خۆشم دەوێ خواردنیان دەدات. ئا تۆزی نادە بە خۆشویستنەوە دەدا. نا من بەسی پێوەیە کە خواردنەکە لە خۆیان زیاد نییە. خواردنەکە لە خۆیان زیاد نییە. باشە على حبهم یعنی ئەو خواردن لە خۆشیان زیاد نیە ئەو جا دەبەخشن لێرەدا چیە ئەوە تەتمیمە تەواوکردنە دەکاتە خۆ دەتوانی دەیتوانی بفەرموێ ويطعمون الطعام نیە تەواوە یان نە جملەکە تەواوە نان دەبەخشن بەس نان دەبەخشن دەکرێ کابرا هەیوی دەبەخشی وەنیە؟ بە خۆشیان پێویستیان یان لە ئەوە نییە کە کابرا لێی زیاد بی باشە ئه ئەجا پێویستیش پێیە ئاها ئاها بالضبط باشە بابی بزانین الاحتراس الاحتراس چیە بابی برام بابی من ئەوە زیاتر لە مەکتەبێک دەرم بابی من ئێ احتراس چیە وهو أن يؤتى بكلام يرفع توهم يرفع توهم چی توهما غير مقصود أو توهم غير المقصود باشە جا دەڵێ ئەوەیە کە قسەکی بینی يرفع توهم غير المقصود توهمك توهم يعني بە هەڵەداچوون باشە کە ئەتوو مەبەستت نییە کابرا بەو مەبەستەی دابچی ئاگەدار بە یانێ من دەرم یا ڕبی نییە مەسەن دەرم چ کورە یاڕەبی باران ئەو بارانە لێ نەکاتەوە چییە دەی مەبەست و دوعامان لێ دەکەی لێ نەکاتەوە ئەوە ببتە مای بەرەکەت ببتە مای بەرەکەت چ بوو چی کرد ئەو قسەی پێشتر کە ئەنەما خەریکە برێم ئەو بارانە ببتە لافا و ببتە شتێک وە نییە ئافریم ئەوە لۆی تەوەهومەکە لا بدە باشە لۆیە وەکو چەند دەر فسقا دیارەکە غەیرە مفسدها باشە صوب الربيع وديمة تهیمی ئەوە ئەو شعرە ئی شاعیرێکی با بڵێین جاهلیە کە شعرەکەی لەگەڵ خۆشەویستەکەی خۆیتی دەڵێ یا ڕەبی خوایە یعنی با بڵێین نارێ یا ڕەبی خوا دەرێ چۆن دەڵێی دیار دیار ینی ماڵتانە منطقەی خۆتان با بڵێین خوا بارانتان لە بۆ بارێنی بەڵام چ وەچی بارانی بەهارێ دیمەش بی دیمە چیە دیمە بارانەکی بەردەوامی نەرمە کە ئەزێت نەدا ئێ بەڵام چ بارانێکی بەردەوامی نەرمە صوب الربيعیش بارانی بەهارێ ئێ بەڵام غەیری مفسی غەیرە مفسیدیها یعنی چ غەیرە مفسیدیها زیان بەخش نەبی. دەکەواتە یا ڕەبی باران هاو تۆ تازە نمونەی نامەوە بارانتان لە بارین بارانێکی بەردەوام بەس زیان بەخشیش نەبی باشە ئەوەی مڕقش لە ئەزغەرە یەکێکە لە شاعیرەکانی جاهلی و تا ڕادێک بەناو بانگە مڕقش لە ئەزغەر باشە با بێین بزانین التکرار و للتوکید جار وایە شتەکەی تکرار دەکەمەوە لە بۆ چێ؟ لە بۆ تەوکیدکردن بۆ دڵنیاکردنەوە وەکو چ دەفەرمێ چی نحو قوله تعالى كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون لێرەدا تکراری کردەوە لە بۆ چێ لە بۆ تەوکیدەوە هەروەها ئایا معنای دیکەش لێ دەوشێت لێ دێتە دەریان نە كلا سوف تعلمون نەخێر دەزانن بە دڵنیاییەوە دەزانن ثم كلا سوف تعلمون ناخێر دواتر بە دڵنیاییەوە دەزانن مەبەست پێ چییە؟ بەڵێ بالضبط كلا سوف تعلمون في الدنيا وكلا سوف تعلمون في الآخرة. كلا سوف تعلمون یەکەم مەبەست ئەوەیە لە دنیادا یان عند الموت. كلا سوف تعلمون دووەم لە ئاخرەت و لە قیامەتدا. باشە زۆر چاکە. بابین بزانین الإيضاح دین با بڵێن ئەو بابەتە تیکرارەکە لە بۆ تەوکید زیاتر لە بۆ تەخویفە ئاگدار بە لە بۆ چییە؟ تخویف ذلك يخوف الله به عباده. باشە؟ لۆیە لە قورآاندا زۆربەی جار کە دێ ئەو بابەتە لە بۆ تهدیدە. باشە؟ فبأي آلاء ربكما تكذبان. لە بۆ تهدیدە لە بۆ تەخویفە. عادەتەن کە لە قورآانیدا دێ. باشە. با بین بزانین ئیضاحەکەش بخینینەوە لەوانەیە لە برێ هەندێک نمونەی زیادەم نووسیە ئەگە خوا بکاتە قسمەت. الإيضاح الإطناب يقابل الإجازة وتكون فيه الألفاظ زائدة. طبعا لۆ من ئەوانم شی کردو دێمەوە سەر وەکو مراجعەی لێ دێ معلوماتی زیاتریش دێ ها لە بۆ کەسێک کە تێگەیشتێ باشتر تێدەگا و معلومات زیاتر وەردەگری کەسێک کە تێش نەگەیشتێ تێدەگا. إطناب چیە؟ مقابل إجازة يعني ضد إجازة وتكون فيه الألفاظ زائدة عن المعنى لفظەکان زیاترە لە معناکە لغرض بلاغي يزيد الكلام حسنا وجمالا لە بۆ غەڕەزەکی بەلاغی و مەبەستێکی بەلاغی کە قسەکان جوانتر دەکا و چاکتریان دەکا وهو في القرآن كثير لە قورئانیشدا گەلێک زۆرە ئەو ئیطناب وله طرق مختلفة لە چەند ڕێیەکی جیاوازی هەیە كما فصلناه في المتن وەکو لە مەتنەکەیدا باسمان کرد ونوضح الأمثلة المذكورة مثالا مثالا ئەو نمونانەش نمونە نمونە شی دەکەین ففي المثال الأول لەم لە مثالی ئەوەل کە دەرێ لفظ الأمر في الآية مبهم مبهمە لە ئەمرەکەم چوزانم چییە وەچ گوتن دەرسمان هەیە چ دەرسێک ئاوە وضحه ما بعده ئەوی دوای خۆی تەوزیحی کردیە وهو دابر هؤلاء مقطوع مصبحين ئەوێ ئەمرەکە کە ئەو تەوزیحی دایتێ کە ئەوانە لە بەیانی لە ناو دەچن وهذا التوضيح يزيد المعنى تقريرا ئەو تەوزیحە معنایەکە زیاتر تەقریری پێ دەدا تەقریر یعنی چ؟ هەمکو دەرێت کاکە تەقریرەکی لەسەر فلانە بابەتی بکەوە نییە یعنی شتێک شیکردنەوەی حاڵەتەکەی لە بۆ بکە. ئەو پێ دێن تەقریر باشە وثباتا في ذهن السامع وەروەها زیاتر ثبات و مانەوەی دەبی لە ذهنی سامعدا. وفي المثال الثاني وەروەها لە مثالی دووەمدا والصلاة الوسطى والصلاة الوسطى وهي من الصلوات الخمس على على الصلوات من باب عطف الخاص على العام ئەوەش دەڵێ چیە؟ خۆ ئەویش بەشەکە لە سەڵاواتەکان لە پێنج نوێژەکان لە چیە لە بابی عەتفی خاصە لەسەر عام عەتفی چی خاصی کردیە تایبەتی کردیە لەسەر گشتی والغرض من ذلك التنبيه على شأن هذه الصلاة مەبەستەکەش تێدا چیە لە بۆ گرنگی پێدانە ئاگدارکردنەوە لە بۆ گرنگی پێدان بەو نوێژە والحث على المحافظة عليها وەروەها کابرا وەت لێ بکا کە تو پارێزگاری لێکەی والاعتناء بها وەروەها گرنگی پێ بدەی وعكسه المثال الثالث عەکسی ئەو مثالی سێمە الذي ذكر فيه أولا الوالدين کە یەکەم جار والدینی باس کرا ئەنا و دواتر والدینی باس کرا وهم بعض من ال چ من يشملهم لفظ المؤمنين ئەوان خۆ داک و باب بەشەکن لەوانن کە مؤمنینن وهو من باب ذكر العام بعد الخاص باسکردنی عامە لە دوای تایبەت، والغرض من ذلک، ئەدی مەبەستەکە چیە؟ العنایە بالخاص، گرنگی پێدانەکە بە خاصەکەیە، لۆ خاصەکەی یانی پێش خستیە، ربنا اغفر لی، خوایە من لە من خۆش بە، ولی والدی، لە داک و بابیشم، ئەوجا لە موسڵمانان، لۆ ئەوت پێش خست؟ لەبەرئەوەی ئاخە زۆر گرنگی بە داک و بابی دەدا، لەبەر داک و بابی گرنگی داک و بابی پێشی خستیە. باشە والغرض من ذلك ئەوە گوتمان حيث قدم ذكر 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 ذكره وحده ثم جاء بعده لفظ يشمل من عداه كما يشمله كأنه ذكره مرتين دەڵێ والغرض ئەوەکەش مەبەستمان پێچیە حيث قدم ذكره وحده بە تەنیا باسی ذکرەکەی پێش خستیە و باسی کردیە ثم جاء بعده لفظ لە دوای ئەوەش چی هاتیە لەفزەک هاتیە یشمل چ یشمل چ شەمل دەکات چ لە خۆ دەگری ما من عداه غەیری داک و بابی هەرچی ئەوێ چی دەکات لە خۆ دەگری هەرچی مسلمانان هەیە فكأنه ذكره مرتين وەکو وایە دوو جاری باس کردی. زۆر جوانە یعنی تو دوعات لە بۆ خۆت کرد لە بۆ داک و بابت کرد دوای لە بۆ موسڵمانانیشت کرد داک و بابیشت بەشێک نین لە موسڵمانان دەکات چەند جار دوعا لە بۆ داک و بابت کرد دوو جار دوعا لە بۆ کردیا لۆ زۆر لە بۆ گرنگی پێدانە باشە وفي المثال الرابع لە نمونەی چوارەمیشدا سبحانە کە جملەی اعتراضەکە بوو پاک و بێگەردی لە بۆ خوایە جملة اعتراضية جملة اعتراضية لە بۆ چ لتنزيه المولى لە بۆ تنزيه و پاک ڕاگرتنی خودا عز وجل عز وجل يعني چ عز وجل؟ لە عەزیزە وە جەلە لە جەلالێ جەلە بە بەرز و يعني آه بالضبط. والاعتراض أن يؤتى بين كلامين متصلين في المعنى بجملة أو أكثر. اعتراضی چییە؟ ئەو پێناسەی اعتراضە طبعا. چییە؟ لە بینی دوو کەلام کە کەلامەکە متصلن یعنی پەیوەستیان پەیوەستە پێکەوە جملەی دەینێن ناوەندیان. باشە متصلين في المعنى بجملة بە جملەێک یان زیاتر لا محل لهما من لا محل لها من الإعراب. ئەو جملەی اعتراضی محلی نییە لە إعراب ئاگدار بە. هەرچی جملة اعتراضية دەڵێی کاکە لا محل والجملة اعتراضية لا محل لها من الإعراب. لغرض التنزيه لبو مەبەستی پاکڕاگرن كما في الآيات أو للدعاء یان لەبۆ دوعا كما في البيت وەکو لە بەیتە شعرەکەی کە گوتمان ونیە ئی شاعر عەباسەکەی فإن قول الشاعر وبلغتها دعاء للممدوح. دوعا لە بۆ کێ؟ ئەو کەسەی کە مەدحی دەکا. بأن أن يبلغه الله الثمانين عاما ئەی خوا بیگەێنتە 80 ساڵ و خوا عمری پڕ بەرەکەت و درێژ بکا. ونحو كان رحمه مثلا دەڵێی ئەو نمونە چکەی دا ونحوه باشە ئەو نمونەشی سێمە با بڵێین دەڵێ كان رحم الله عالما عاملا. باشە مەسەن باسی چێ دەکەم؟ باسی فڵانە عالیم دەکەم، باسی مەسەن لەو فەڕزنا ئیبن حەزم دەکەم، باشە باسی مەسەلەن ئیبن القەیم دەکەم، دەڵێم ئیبن القەیم كان رحمه الله. ئەو رحمه الله چییە؟ جملة اعتراضية. لۆ زۆر لە کتێبەکاندا دەبینی لە بینی چییە؟ لە بینی کەوانەیە. عالما عاملا، عالمە چی عالی ئەوە بووە، عاملیش بووە و کە ئیشی کردیە. والمثال الخامس نمونەی پێنجەم للتذييل وهو أن يؤتى بجملة تشتمل على معنى جملة قبلها. وهروەها ئەوە چیە؟ جملەشی دێنی معنای جملەی پێشە خۆی لە خۆ دەگری، ها کە گوتمان وەکو کلکەکە پاشکۆیەکەیتی للتوكيد، بەڵام چیە؟ لە بۆ تەوکیدە، كما في الآية وەکو لە ئاەتەکەیدا بوو کە دەفەرمێ إن الباطل كان زهوقا. خۆ پێشتر گوتی حەق هات و باطل لە ناوچوو ڕۆیشت و بە هەوا داچووە، نییە؟ با بڵێین بەو جۆرەی ئێ دەفەرمێ چیە؟ باطل هەر بەخۆی وایە. ئەها خۆ پێشتر فەرمووی وایە، بەڵام ئەوە دواتر چی ئەوە کردەوە؟ چیشی کردەوە؟ خوا ئەوەیشی کردەوە کە ئەوە طبعی باطل خۆی وایە، ئەوهای لێرێ، بەڵام ئەو هەر خۆی وایە. باشە ئەوە لە بۆ تەوکیدە. باشە والمثال أو والمثال السادس نمونة ششم للتتميم لبو طواكدن وهو أن يؤتى بجملة بعد كلام لا يوهم. قسەك بيني جملة بيني لدواء كلامك لا يوهم خلاف المقصود لنكتة. إيه؟ لۆی ئەو قسەیە چ با بڵێین وە نەکا غەیری ئەوەی کە ئەمن مەقسەدمە کابرای وا تێبگە. باشە لنكتة كالمبا يعني چی لنكتة؟ نكت لنكتة يعني لە بۆ سوودێک لە نوکتە چییە؟ نوکتە ئەوەی پێکەنینە؟ شتەکی بە ئیسفادە خۆش. یعنی با پێت بڵێم نوکتە وەخت ئەو پێشتر لەسەر بڕۆ لێ بدە نوکەتی القورئان، یعنی نوکتەکانی قورئان نەک شتی بکە پێکەنین، بەڵکو ئەو نوقتانەی کە بارزن دیارن بەسوودن زۆر جوان زۆر شەشی شازن ڕێکن. ئەها جاروە دەی نوکەتی القورئانەوە، یعنی مەسەلەن زۆر خاڵەشی زۆر عەجیبە کە خوا قورئان باسی دەکا یان عالمەک شی دەکاتەوە پێ دەڵێن نوکەت. فرقەیە كالمبالغة وەکو مبالغة ويطعمون الطعام على حبه مبالغە دەکا. باشە کە پێویستی بە خواردنەکە کەچی دەیبەخشی. باشە والمثال السابع للاحتراس مثال حفتمش لبو احتراس وهذا في قوله في البيت غير مفسدها كلوي كابرا سي بغلط تينغا لأن السقيا نوعان. لبروي السقيا باران بارين چەند جۆرە؟ دوو جۆرە. سقيا رحمة بارانی رحمة سقيا عذاب وبالانی غضب. فيحتمل الكلام أن يوهم أنها سقيا عذاب. لەوانەیە کابرا واتێ بگا مەبەستی پێ بارانی ئەوە بێ عذابی. فاحترس بقوله احتراسي کرد. احتراسیش یعنی چۆن ئەوە وەرگرتنە، چۆن دەڵێ کابرا دەرێ احترس یعنی ئاگدار بە ئاگداری وەرگرتن، یعنی ئەمە چی پێ دەڵێن بە کوردەواری خۆمان؟ احتیاط وەرگرتن. بالضبط. باشە ئەو احتراسە لۆ لۆ کابراش ئەگەر شتێک خەرک بۆ غەڵەتەکە دەی احترس ئەوە بە هەمان شێوە لە بۆ وشێ. فاحترس بقوله احتراسی خۆی وەرگرتێ لە بەچێ غير مفسدها. باشە بەڵام مفسد نەبی ئەبارانەکە عن سقيا العذاب. والمثال الثامن نمونەی هەشتەمیش للتكرار المفيد لەبۆ تکراری دووبارەکردنەوەی شتەکی مفیدە. فهو في الآيتين للإنذار والتوكيد لە هەردوو ئاەتەکەی لە بۆ چیە؟ ئینذار ئاگدارکردنەوە تەوکید و تأکیدکردنەوە و دڵنیاکردنەوە کە قوله سبحانه وتعالى فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. دووبارە هاتەوە یان نە؟ خوا دەفەرمێ إن مع العسر يسرا. لەگەر چ لەگەر چدایە؟ لەگەر عسر یسرەکە لەگەریدایە وەنیە؟ ئێوەشی ئەم جارە بە برادەرەکەم دەگوت دەمگوت هەموو شەڕە خێری خۆی تێدایە. دەگوت زەکاتی شتەکی ڕوویدا لە دوای ڕوودانەکە ئەو جا دوایە لە بۆم بە دێت کەوت لەگە ئەو شتێک کە ڕوویدا چ خێرەکەم لە بۆ هات. ئەو جا گوتم ئەرێ وەڵای هەموو شەڕە خێری خۆی تێدایە. إن مع العسر يسرا دووبارەی دەکاتەوە. ئەو دووبارەکردنەوە لە بۆ چییە؟ فەرموو خوا دوو جار لە بۆ تەئکید دەکاتەوە لە بەرەوەی خەڵک تەمشاکە کاتی کە ناخۆشیەکی لە بۆ ڕوودەدات چی لێ دێ؟ چی لێ دێ؟ عادەتەن بێ ئومێد دەبی تەمشا و خەڵکەی کە وەنیە؟ ئێ دەکەواتە خوا بە بەلاش نییە دوو یسری هینایە. دوو جار پێت دەڵێ زۆر دڵنیا دەکاتەوە یعنی خوا بەخوات خۆی زۆر دڵنیا دەکاتەوە کە چێت و لە شەکدای. ئەجا حسابی خۆت کە خوا دوو جاری دڵنیا کردەوە خوا ئەو خەڵکە لە شەکدان ئەدی گە خوا یەک جاری بینا بە وەنیە یان حسابی خۆت کە للتوكيد وتقرير المعنى تقرير المعنى يعني گوتمان تفصيل کردنی معنى و هێشتنەوەی لە ذهنی سامع لە مێشکی گوێگر وقد يكون تكرار لطول الفصل يعني شوتا تكرار کردنەوەکە لە بۆ چیە؟ طول الفصل آه لی با بڵێین فصل یعنی چه؟ بەش بەڵێ لەبەرەوەی مە من شتێک دووبارە دەکەمەوە لەبەری زۆرم باس کردیە فەصلەکە و بەشەکە گەلێک زۆرە لۆ شتێک دووبارە دەکەمەوە لۆی وەکو بەبیرهینانەوە ئەو تەلەذذ تەلەذذ یعنی چێ چێژ بەخشین لێرە تەلەذذ وەکو چێ وەکو چێ ئاەتەکە ئاەتەکمان هەیە لە تەلەذذیدا لە تەلەذذی بۆ نمونە تەلەذذ تام چش باشە بالضبط إياك دو جارە دووە إياك نعبد وإياك نستعين ئی خۆت خوا دەتوانی بفەرمی چێ إياك نعبد ونستعين بەڵام خوا دەفەرمی إياك نعبد وإياك نستعين بەڵێ ئەوە لە بۆ تەوکیدە لە بۆ تەلەذذە لە بەرەوە تو نای خوای دێنی نای نای خوای نانی بەڵێ دڵی خوای ئەتوو یعنی من وەکو فەخری پێ دەکەی ها وەنی ئا مناجاتە لەگە خوا فەخری پێ دەکەی ئا مەسەن کابرا کو خۆی فەخر دەکات تەشبیه نەبی بە مەسولە چێ من کوڕی فلانم نازانم بابم ئەوها ئەوهایە ئەها بزانە خۆی دەداتە پاڵی خۆی دەداتە پاڵی ئەویش بە هەمان شێوە تەشبیه نەبی ئا ئافەریم ئەو مەبەستم ئەوە بوو تەلەذذ لێرەدا وەکو قولی قوله سبحانه وتعالى في سورة طه کە خوا دەفەرمێت چ وما تلك بيمينك يا موسى ئەی موسا ئەوە چییە لە دەستە ڕاستت؟ یعنی خوا دەفەرم دەزانێ ئەوە چیە لە دەستی ڕاستی موساوە نییە؟ قال هي عصاية ئەوە چییە؟ دار گۆچانەکەمە ئەوەندە بەسە یان نە؟ ئەوە چیە لە دەستت مامۆستا ئەحمەد؟ قەلەم تەواو دەتوانین درێژی کێو یان نە؟ ئەوە قەلەمە ئەسلیە سۆفتیشە بۆ ژنەبی نانووسن بەسە چووکە لێ ڕاتم بزانە دەبی ئیلا مەبەستەک هەبی کە درێژەی کردەوە ئەگەر ناخۆم پرسیارم لێ نەکرد کە ئەوە چییە لۆ ئەوە قەلەمەت پێ لۆ قەلەمەی قەلەمەچکە لە دەست ناوی دەکەواتە مەبەست پێ چ بوو موسا لۆ درێژی کردەوە خۆ سوڕش دەزانین کە خوا دەزانی تەلەذذ لەبەروەی حەزرەتی موسا تام و چێژ لەوەی دەبینی کە قسەی لەگەڵ خوای دەکا یعنی و مباشر قسەی لەگەڵ خوای دەکا بەبێ وەس بەبێ واستە بەبێ ئەوەی جبریل بێتە بینیان لۆیە زۆر تەلەذذ لەوەی دەکا خوا قسەی لەگەڵ دەکا ئەوە چ لەگەر دەستە ڕاستت موسا ئەویش خواش دەیەوێت چێژی پێ بەخشی دەیەوێت مەوزوعی لە بۆ بکاتەوە باشە ئەها دەبی پێشەچیەکە بی لە بۆی کە دارەکەی فڕێدا دەبتە ما ئەوە نییە پێ ئەویش پێشەچیشی دەداتێ هەمیشتە لە دوودیشە موساش عەلەیهی سەلام نازانین لە بۆچیتی خوا بەڵام ئەویش چێژی لێ دەبەخشی لە دەبینی دەفەرمێ قال هي عصای ئێ باشە ئەوەندە بەس نەبوو نا أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى وەڵی ئەوە دارگۆچانەکەمە خۆم ئەوها بەسەردا دەدەم ماڕەکانی پێ وەنیە بالضبط باشە پێ دەلەوەڕێنمەوە یان دەکەم یانی شوانێتی پێ دەکەم چیکە وەلیە فیها مەئاری بخڕە ئیشی کەشم پێیتی بەوەی دەزان هەندێک زانا دەفەرمون چ دەفەرمون لێ فەرمووی وەلیە فیها مەئاری بخوا ئیشی کەشم پێیتی یان دەیویست مەوزوعی بکاتەوە خوا پرسیاری لێ بکە ئێ مەئاریبەکانی کەچن یعنی تەمشاکە ئەها ئەم جار وایە شتێک دەکەم قسەک دەکەم لە قسەکان لۆی ئەتو پرسیارێکم لێ بکەی حەزەکەم ڕات دەشم پرسیارێکم لێ بکەی خوا موساش ئەوها حەز دەکە قسە لەگە خوای بکە دەیویست پرسیاری لێ بکە برێ باشە مەعاریبەکانی کەچن یعنی تەمشاکە چەند عەجیبە على أي حال ئەوە تەلەذذە یعنی بڕۆ شعری مەجنون لەیلا حەزم نەکرد بینمەوە کە یانەوە تا سەخر کە خەنسا یەکێکە لە شاعیرەکانی سەردەمی جاهیلی و ئیسلامی یعنی شاعیرەکی ئەوەیە با بڵین مخەضرەمە یعنی سەردەمی جاهلیشی دیتە و ئیسلامیشی دیوە موسڵمانیش بووە و بەروا وەڵا عالم سێ کوڕیشی بلا پێناو خوای شەهید بووە وەختی خۆی برایەکەی کە ناوی سەخر بوو کوژرا لە جاهیلیەت یەعنی هەتاوەکو موسوڵمانیش بوو هەتاوەکو سەردەمی ئیمام ئیمام ئەبوبەکروانیش و ئەو ئەوە با بڵێین خەنسا پێڵاوەکانی ئەوەی کۆ سەخری برای بە ئەوەوە دەکرد بە خۆیەوە دەکرد. تۆ پێڵاو وەچی ملوانکەی لە بە خۆتەوە بکەی دائیمەن دەگریا لە بۆ برایەکەی شعری لەسەر دەگۆ شعری لەسەر دەگۆ زۆر زۆر شعری لەسەر گوتیە ئەوجا هەتاوەکو دای عائشە نسحەتی کرد طبعا علایەتی حال ئەوە مەبەستم چ بوو ئەوە خەنسا شعرێکی هەیە ئەوەندە باسی ئەوەی دەکا سەخر وە سەخر گەورەمان بوو سەخر ئەو هابوو سەخر ئەو هابوو سەخر ئەو هابوو لۆ ئەوەندە دەرێ سەخر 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 چییە؟ تەلەذذە چێژ لەوەی دەبەخشی کە ناوی سەخری دەینی مەجنون لەیلا چێژ لەوەی دەبەخشی کە ناوی لەیلای دەینی باشە لۆ ئێمەش دەرین دەرین یا ئەڵڵا یا ئەڵڵا یا ئەڵڵا وەنیە بێجگە لە زەلیلی و لە توعاکردن ئەوشەم بە هەمان شێوە تەلەذذە طبعا حقەتەن پرسیاری دیکەشمان هەبوو ئەوە پرسیاری دیکە عفوا یعنی مەبەستم نمونەی دیکەمان نمونەی دیکەشمان هەبوو بەڵام لێرە بەس لە تەتمیمەکەی دایک نمونەمان حەزم لێیە ئەوەی کە دەفەرمی يطعمون على يطعمون الطعام على حبهم مثلا دەڵێی چی نمونەمان هەیە لە ناو قسەکردندا لە کوردیش و لە عەڕەبی دەڵێی فلان بخیل على غناه دەڵێی فلان بەخیلە ی فلان بەخیلە تەواو معنایەکەی تەواو مشکلمان نیە بەڵام دەڵێ على غناه با بێمەوە سەر ئەو ئاەتەی فلان ويطعمون الطعام على حبهم باشە پێویست پێیتە حەزش لە خواردنەکەیە بەس دەشی بەخشی دەرێ فلان بخیل على فلان بخیل على غناه. هەرچەندە کە دەوڵەمەندە کەچی بەخیلە. وفلان كريم على فقره. عکسی ئەو یا فلان كريم بەخشەرە بەڵام چە؟ على فقره. عکسی. ئەوە چی پێ دەلێن تەتمیمی پێ دەڵێن دڵی کابرا زۆر کەریمە زۆر بەخشندەیە بەڵام چ هەرچەندە کورە وەڵا فەقیریشە بزانە ئەو تەتمیمە وەر لێ دەکا کە چی تەواو وێنەکە بێتە پێشت پێش چاوت چەندە مهمە على أية حال دەکەواتە ئەمە لێرەدا زانیمان ئیطناب درێژکردنەوە لە بۆ چەند حاڵەتە چیە باشە لە بۆ چەند حاڵەتی ئەگەر بین ئەوەی کەین چەند حاڵەت بوو؟ هەشت بوو؟ تاکیدی یان پێنج بوو؟ هەشت. ئاه تەواو بارک الله. زۆر چاکە پێنج بابەت ئەوەمان هەبوو ئیطنابەکان کە هەر هەمویان بیکەنە تەرتیباتەک و بیکەنە تەشجیرەک لە ئەوەکەش بەس لە اعتراضی ئەوەکە لە اعتراضەکە بیکەنە تەنزیه و دوعایەکە ئەومان هەبوو وەی لە بابەتەکانی دی هەشت ئەومان هەیە هەشت تەریقمان هەیە لە بۆ طبعا ئەوە بە کورتی وەی لە زانایان ئی دیکەشیان ژماردیە بەڵام حتمما تو مەتنەکەمان سەرەتاییە نابی زۆر بچینە قولی طبعا ئەوە لە بۆ مەتنەچی سەرەتایی لە بۆ کەسێک سەرەتایی بێتە ناو بەلاغی ئەو عەیبی نابی ان شاء الله تعالی. بارک الله فیکم دەستان خۆش بی ئەمە لەو بەو جۆرەی دینە کۆتایی بابەتی و علمی معانی لە بەرەوی علمی معانی دەکرێ بە تەنیا دەورەک بی دەکرێ بە تەنیا کتێبەک بی زۆر زانان کتێبی علمی معانیان لەگە بەیان و بەدیع جودایە بە زۆربەی جار معانی بە جودایە بەیان و بەدیع پێکەوەن یان ئەوانیش بە جودان بڕۆ کتێبەکان بکڕن لە بازاڕێ یان ئەوتە کتێبەکە هەرسێکی پێکەوێ یان کتێبەکە معانی بە جودا بەیان و بەدیع پێکەوێ یانیش ئەوەتا هەرسێکیان بە جودان. لۆیە دەکەواتە سێ علمی سەر بەخۆنە لۆیە ما ئێستا علمەکمان تەواو کرد لە بەلاغەی یەک لەسەر سێی بەلاغەمان تەواو کرد بەڵکو دەتوانین برین دوو لەسەر پێنجی بەلاغەمان تەواو کرد دوو لەسەر پێنجی بەلاغەمان تەواو کرد دوو لەسەر پێنجەکەی دیکەشی لە بەیانە یەک لەسەر پێنجیشی بەدیعە ئەو ئاسانترە ان شاء الله تعالی ئەو شوێنی دینە کۆتایی علمی معانی ان شاء الله تعالی لە علمی بەیان یەکتر دەبینینەوە یان لە علمی بەدیع لەبەرەوەی دەکرێ پێش و پاش بخرێ دەکرێ بەیان بهندرێتە پێش علمی معانی لە بۆ ئیفادە ان شاء الله تعالی والسلام علیکم ورحمة الله وبرکاته. Oh.